یەکێک لە دێرینترین شارستانیەتەکانی سەرزەوی بوو. لە هەموو بوارەکانی ژیان پێشکەوتوو بوون. ژیانیان پڕ لە نهێنی و دیوی شاراوە و نەزانراو بووە. دوای هەزاران ساڵ هێشتا نهێنی نوێ لەبارەی ژیانیانەوە دەردەکەوێت. جیهان سەرسام دەکەن و هێشتا ماوە لەبارەی ژیان و هەڵسوکەوتەکانیانەوە. ستەمکارترین و خوێن ڕێژترین دەسەڵاتدار بوون لە سەرزەوی. فیرعون ناوی ڕەسی سی دووەم لە دوانزەهەمین پاشاکانی میسرە لە ساڵی 1303 پێش زاین لە شاری تیبەی میسر لەدایک بووە. لە تەمەنی 25 ساڵیدا دەسەڵاتی گرتووەتە دەست، زیاتر لە 100 هزار سەربازی هەبووە. دوای سەرکەوتنەکان لە دژی ئەو دەسەڵاتانەی دژی جەنگان خۆی وەک خودای میسر ناسان. کۆشک و تەلارەکانیان بە شێوەیەک بوون تا ئێستاش لێکۆڵینەوە لەبارەیانەوە بەردەوام. ستەم و شێوازی ژیانی فرعونەکانی میسر بەردەوام جێگەی تێڕامان بووە. لەو مێژوەی لە سەریان نووسراوەتەوە ئاماژا بەوە دەکرێت کە لە جوانترین کەسەکانی سەرزەوی بوون لە ڕووی شێوە و دەموچاویانەوە. بەڵام وێنە و بەڵگەنامە بەردەستەکان بەم دواییە هەموو ئەمانە ڕەت دەکەنەوە. بەو پێی بەردەوام سەرقاڵی خواردن و خواردنەوە بوون جەستەیەکی زۆر قەڵە و ناڕێکیان هەبووە. لەگەڵ ئەوەی میسر لانکەی شارستانی و پێشکەوتنی مرۆڤ بووە لە هەموو ڕوویەکەوە، بەڵام منداڵی فرعونەکان تا تەمەنی هەرزەکاری هیچ جلوبەرگێکیان لەبەر نەکردووە. هۆکاریەمەش بە نەزانراوی ماوەتەوە. فرعونەکان تا ئەمڕۆ بە نمونەی ستەم و زوڵم دادەنرێن بەرامبەر ئەو کەسانەی کە کاریان بۆ کردوون، نەک تەنها کۆیلەکانی خۆیان بەڵکو بۆ هەموو خەڵکی میسر. کاری جیاواز و قێزەونیان بە کۆیلەکان کردووە. کۆیلەی تایبەتیان هەبووە کە کاریان تەنها ئەوە بووە هەنگوین و شیرینی بدەن لە جەستەیان. ئەمەش لە پێناوەوەی لە کۆبوونەوەکاندا بووە ستن و مێش و مەگەز لەوان کۆ ببێتەوە و نەچێت بۆ لای گەورەکان. ژنەکانی فیرعون گەرستەی تایبەتیان بۆ جوانکاری بەکارهێناوە. پێش بەکارهێنانی لەسەر جەستەی ژنە کۆیلەکان تاقیان کردوێتەوە. هەر لەبارەی جوانکاریەوە پیاوانی فیرعون هاوچێوەی ژنان مەکیاژیان بەکارهێناوە. باوەڕیان وابووە ماکیاژ بەهێزتر دەریان دەخات. لە پاڵ مەکیاژدا بەکارهێنانی بۆنی دارچین لە سەرنجڕاکێشین بۆنەکان بۆ لای فیرعونەکان. عاشق و گیرۆدەی دروستکردنی پەیکەر بوون بۆ خۆیان. بوونی باوەڕ لای ئەوان لەسەر و هەموو شتێکەوە بووە. هەر لەم پێناوەدا چەندین پەیکەر و کەرەستەی پەرستنیان لەسەر شێوەی خۆیان لە ئاڵتون دروست کردووە. تاکاتی لە ناوچوون و نەمانیان بەردەوام بوون لەسەر چەوسانەوەی بەنی ئیسرائیلەکان. بەشێکی زۆریان لێکردوونەتە کۆیلەی خۆیان.